لە هەفتەی یەکەمی قۆناغی دووەمی خولی نایابی تۆپی پێی کوردستان، یانەی سۆران لە نێو یاریگای خۆی و بە ئامادەبوونی هاندەرانی، میوانداری یانەی شێروانەی کرد. سۆران دوای هێنانی سێ یاریزانی نوێ بۆ ریزەکانی دەیەوێ لەو قۆناغە جیاواز دەربکەوێت و لەو یاریەشدا هەوڵەکانی بۆ بەدەستهێنانی سێ خاڵی یاریەکە بوو. یاریزانانی سۆران هەرزوو کاریان بۆ تۆمارکردنی گۆڵ دەکرد و یاریەکە بە بەهێزی دەبینرا، هەر ئەوەش بووە هۆی تۆمارکردنی گۆڵی یەکەمی یاریەکە بۆ سۆران لە ڕێگای یاریزان عومەر عەبدوڕەحمان لە خولەکی 25 ی یارییەکە کە توانی یەکێک لە جوانترین گۆڵەکانی ئەو وەرزە تۆمار بکات. گێمی یەکەم بەو ئەنجامە بە کۆتا هات. لە سەرەتای گێمی دووەم دوای چەندین گۆڕانکاری لە پێکهاتەی هەردوو یانە یاری بەردەوامی هەبوو و یاریزان محەممەد جەلال توانی لە خولەکی 64 گۆڵی بەرامبەر بۆ شێروانە تۆمار بکاتەوە. یاریزانانی سۆران ئەوجارە پلانیان بۆ هێڕشبردن دەستپێکردەوە و دوای چەندین هێڕشی مەترسیدار و لە کۆتا خولەکەکانی یارییەکە ناوبژیوان لێدانێکی سزای بۆ سۆران هەژمارکرد، ئەگەرچی ئیدریس حسێن لێدانە سزایەکەی کردە گۆڵ و یاری بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک بۆ شێروانە بە کۆتا هات، بەڵام دوای یارییەکە یاریزانانی شێروانە هێڕشیان کردە سەر ناوبژیوان و بڕیاری لێدانە سزاکەیان بە بڕیارێکی هەڵە دانا. سەبارەت بە یاریەکە، ئێمە یاریەکەمان زۆر باش دەست پێکرد، چەند دەرفەتێکی زۆر زۆر باشمان هەبوو و تیپی شێروانە یەکێکە لە باشترین تیپەکانی ئەم خولەی ئەم ساڵە. تیپێکی زۆر زۆر ترسناک بوون، ئێمە زۆر باش بەرامبەریان توانیمان ڕکابەرێکی زۆر زۆر باشیان بکەین. ئەوان دەرفەتی گۆڵکردنیان هەبوو، ئێمەش دەرفەتی گۆڵکردمان هەبوو، بەڵام ئێمە دەرفەتەکانی ئێمە زیاتر و ترسناکتر بوون. بەڵێ بە تەئکید ئەنجامەکە هۆکارەکەی دەستەی داوەران بوون. قبوڵیەکەین، ئێمە قبوڵمان کردووە، بەس بەڵام بەداخەوە بینیمان پۆلیسەکان لە یاریزانیان یاوە، یعنی ئەمە جێگای ئەسەفە کە ببینی پۆلیسێک بە بۆکس لە یاریزانێ با، یعنی ئەمە بەچی حەقێ، لە چی یاسایەکە؟ بەس داواکەم لە یەکەی تۆی پێ کوردستان، ئەگەر یاسا سەروەرە، فەرمونون خۆیان حاڵەتەکان ببینن. بەم سەرکەوتنەی سۆران کۆی خاڵەکانی بۆ 9 خاڵ بەرز کردەوە و یانەی شێروانەش لە ئێستادا خاوەنی 12 خاڵە. لە یاری داهاتووش یانەی سۆران دەبێتە میوانی یانەی برایەتی و یانەی شێروانەش لە پشوو دەبێت. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.